سڵاوتان لێبێ. پاش نزیکەی 40 ساڵ خەباتی چەکداری لە باکووری کوردستان، عەبدوڵا ئۆجەلان داوای بێدەنگکردنی چەکەکانی کرد، ئەمەش وەک سەرەتایەک بۆ پرۆسەی ئاشتەوایی و چارەسەری پرسی کورد بە شێوەی ئاشتیانە. بەڕێزان لەم بەرنامەیەدا قسە لەسەر هۆکار و دەرەنجامەکانی پرۆسەی ئاشتی لە تورکیا و هەروەها کاریگەریەکانی بەسەر پارچەکانی دیکەی کوردستان و هەموو ئەو ئەگەرانە دەکەین کە وەک پرسیارگەلێکی جدی لە قسەکردن لەسەر ئەم پرسە دەردەکەون. بۆ قسەکردن لەسەر ئەم پرسە و وەڵامدانەوەی پرسیارەکانی ئێمەش میوانداری محەمەد ئەمین پێنجوێنی نووسەر و چاودێری سیاسیمان کردووە. کاک محەمەد زۆر بەخێر بێی. سپاستان دەکەم. کاک محەمەد سەرەتا بەو پرسیارە دەچمە ناوە، یانی بە لەبەرچاوگرتنی دۆخەکە پەیامەکەی ئۆجەلان چی لێ دەخوێنرێتەوە؟ پەیامەکەی ئۆجەلان هەرچەند پەیامێکی کورتە بە گوێرەی وەقی ئەحداسەکە کە هەیە، چوارچێوەیەکە بۆ ئاشتی لە تورکیا و لە کوردستانی باکوور و بۆ دیموکراتیزەکردنی تورکیا. ئەو چوارچێوەیەکی داناوە. چوارچێوەکە هەرچەند عەبدوڵا ئۆجەلان پێش چەند ساڵ خەریتە وەکۆڵی نەخشە ڕێگەیەکی تەقدیم کرد بۆ حکوومەت، حکوومەت نەیهێشت ئەو نەخشە ڕێگەیە بڵاو بێتەوە، لە حەبسخانە لێیان وەرگرت عەلە ئەساس لەسەر داوای خۆیان، ئەوەیش دوایی باسیەکەین. بەڵام ئەمە موختەسەری نەخشە ڕێگەکەیە کە ئامادەن ئەوان بە ئاشتی بە هەموو شێوەیەک ئامادەن بێنە پێشەوە بۆ مەسەلەی ئاشتی و دانوستاندن و دیالۆگ و شەڕ ئەوەستێنن. بە شەرتێ حکومەتیش مقابلی ئەمانە چەند هەنگاوێک بنێ. لە نامەکە ئەوە ئیعلان کرا یا ئەوەی باس کردووە کە پێویستە ئێمە مۆدێ ئوسلوبی خەباتی خۆمان بگۆڕین، ئەو ئوسلوبە کلاسیکی کە تا ئیستا نزیکەی 35 ساڵە خەباتی لەسەر ئەکەین بیکەن بە ئوسلوبێکی مۆدرێن کە لەگەڵ عەسر و لەگەڵ گۆڕانکاریەکانی جیهان و لەگەڵ زهنیەتی خەڵقی ئەم دنیایە بگونجێ. یەعنی چوارچێوەیەکی داناوە بۆ چارەسەری مەسەلەکە. ئەمە میکانیزمێکی زۆری ئەوێ، وردەکاری زۆری ئەوێ، دانوستاندنێکی زۆری ئەوێ، هاتوون و چوونێکی زۆری ئەوێ لە بەینی هێزەکانی پەکەکە. بەڵێ مامۆستا هەر لەسەر ئەو قسەی خۆت یانی لەسەر وەڵامەکەی خۆت ئەوەی یانی تاوەکو ئێستا خەباتی کورد لە باکوور خەباتێکی مۆدێرن نەبووە؟ خەباتێکی مۆدێرن بووە بە ئسلوبێکی چەکداری. خەباتێکی خەباتێکی مۆدێرنی چەکداری بووە، حەربی عەسابات بووە، وەکو ئەڵێن کەڕ و فەڕ بووە، لێدە و ڕاکە. لەم ماوەیە تەتەوری کرد شەڕەکەیان، بوو بە شەڕێکی جەبهە، لە هەندێ شوێن شەڕی جەبهەیان کرد نزیکەی ساڵ و نیوێکە هەندێ ناوچەیان گرتووە کە حکوومەت بۆی نەگیراوەتەوە لێیان. ئەم داوا ئەکا خەباتێکی مەدەنی سڤیل لەمەو دوا دەست پێ بکرێ، مەعنای ئەوە نییە کە بە تەواوی واز لە هێزی چەکداری بهێنرێ. مەعنای ئەوە نییە کە خەباتی چەکداری خەباتێکی خەباتێکی نامەشروع بووە. ئەمە نامەشروعیەتی خەباتی چەکداری ناگەیەنێ. بەڵام وەکو وتم تەتەور، گۆڕانکاریەکانی مەنتیقە، گۆڕانکاری زهنیەتی خەڵکی تورکیا، گۆڕانکاری لە دەسەڵاتی تورکیا کە ئیستا حیزبێک لەسەر حوکمە حیزبی عەدالەت و تەنمیە داوای ئاشتی ئەکا، داوای چارەسەری مەسەلەی کورد ئەکا، چەند جار لە زمانی سەرکردەکانیانەوە ئەوەیان هێناوەتە زمان کە ئێمە ئەمانەوێ مەسەلەیەک هەیە، مەسەلەی گەورەی، موشکیلەی هەرە گەورەی تورکیا موشکیلەی کوردە، ئەمانەوێ چارەسەری بکەن. ئەمە بە نیسبەت حەرەکەی کوردی، بە نیسبەت بزافی کوردی لە تورکیا هەنگاوێکی زۆر گەورە بوو کە ئەوان لە زمانی سەرکردەکانی وەکو ڕەئیس وزەرا و ڕەئیس جمهوری ئەم قسانە بکەن. ئەمان تا ئیستە پەکەکە 10 جار شەڕی وەستاندووە لە تاکلایەنیە لەسەر داوای هێزی کوردستانی باشوور، لەسەر داوای سەرۆکەکانی باشوور، لەسەر داوای یەکێتی ئەوروپا، لەسەر داوای خەڵکی کورد و تورکی ناو تورکیا کە پەیوەندیان لەگەڵ پەکەکە کردووە کە شەڕ بوەستێنن با حکومەت مەجالی هەبێ هەنگاوی فعلی بنێ بۆ چارەسەری ئاشتیانە. حکومەت لە هەموو وەختێکە حکومەتی تورکیا بە شەڕ جوابی ئەم ئاشتیانەی ئەو ئاشتیەی ئەوان و شەڕوەستانی داوەتەوە. بەڵێ ئا لێرەدا یەک پرسیار بکەم کاک محەمەد، زیاد لە 25 جار سوپای تورکیا لەشکرکێشی کردووە بۆ سەر پەکەکە و بۆ ئەم دیو بۆ هەرێمی کوردستان. لە دوای پەیامەکەی ئۆجەلانیشەوە چەند جارێک ئاگادارین یانی کە دیسانەوە ئۆپەراسیۆنی کردووەتەوە سوپای تورکیا لە کاتێکا پەکەکە ئاگربەستی ڕاگەیاندووە. ئەمە بۆ خۆی ئیشارەتێک نییە بۆ ئەوەی کە. حکوومەتی تورکیا لە کرداریدا، لە عەمەلیدا ڕەنگە لەم پرۆسەیەدا وەک پێویست نەهاتبێتە پێشەوە؟ وەڵای قەلەقێکی مەشروع هەیە یانی قەلەق هەیە لە ناو هێزە هێزی سڤیلی پەکەکە، لە ناو هێزی چەکداری پەکەکە، لە ناو خەڵکی دۆستی پەکەکە، حەتا لە باشووری کوردستان. چونکە تەعامول کردن لەگەڵ حکوومەتی تورکیا بەم ئسلوبە چەند جار وەکو وتم ئاگر بەست ڕاگەیەنراوە ئەوان هێرشیان کردووە. بەڵام ئەم جارەیان جیاوازە هەندێ جیاوازی هەیە یعنی هەندێ فاکتەری تازە هەیە هەندێ شت هاتووەتە پێشەوە یەکێک لەوانە کە پەکەکە چەند جار حکوومەتی تورکیا مباشر یا غەیری مباشر پەیوەندی لەگەڵ پەکەکە کردووە پەکەکە داوای ئەوەیە کرد ئەبێ ئێوە لەگەڵ ئیمرالی قسە بکەن لەگەڵ ئۆجەلان قسە بکەن ئەو مخاتبی ئێمەیە، ئەو نوێنەری ئێمەیە، ئەو مومەسیلی ئێمەیە، ئەو هەرچیەک بێ ئێمە ئەواکەین. تا ئێستا حکومەتی تورکیا ئەوەی ڕەفز کردوە و من فعلیەن شەخسیەن ئاگاداری ئەوەم. یعنی لە ساڵی 2009 یەکەم کەس کە چوو بۆ تورکیا بە ناوی قەندیلەوە من بووم لەسەر پێشنیاری جەنابی مام جەلال ئەو پێشنیاری کردبوو تورکەکانیش وتبیان کەسێک بنێرن کە مباشر لەگەڵ ئێمە قسە بکا و مباشریش لەگەڵ قیادەی بەڵێ ئەو کات باسی چی کرا کاک محەممەد؟ ئەو کات باسی ئەوە کرا من کە چووم ڕئیسی مخابراتم بینی ئەمە نەکە ئیستا هەیە ئەو ڕئیسی مخابراتی پێشوو ناوی ئیمرە تەنەر بوو و ڕئیسی ئیستیخباراتی عەسکەری و ڕئیسی ئەمنی داخلیشی لەگەڵا بوو لەگەڵ وەزیری داخلیە چوار کەس لەگەڵ من دانیشتن بە ماوەی سێ سەعات و نیو. بەڵێ ئەو کاتە سیفەی تۆ چی بوو یانی کە چوویتە ئەو سیفاتە من وەکو وەسیتێک وەکو وەسیتێک لەسەر پێشنیاری جەلال تاڵەبانی ئەو پێشنیاری کردبوو کە ئەم پیاوە ئەوانە بینێ دۆستی من و دۆستی ئەوانیشە ئەوانیش قبوڵیان کرد. بەڵێ بەردەوام بە باسەکەتان چی بوو؟ باسەکەمان برادەر من کە ئەو ئەوەیان پێ وتم مام جەلال پێی وتم چووم بۆ قەندیل وتم شتێکی وا هەیە وتیان بڕە چی باسکەین مەجموعەیە شت باس کرا لەوانە یەکەم شت کە ئەبێ ئێوە حکوومەتی تورکیا لەگەڵ ئۆجەلان دانیشت لەگەڵ ئۆجەلان ئەو چیتان هەیە لەگەڵ ئەو باسیکەن لە ڕێگەی ئەوە ئەو شتانە بگاتە ئێمە ئەوە یەک دووهەم داوایان کرد کە لە دەستوور چەند خاڵێک هەیە ئینکاری وجودی کوردەکە ئەو خاڵانە هەموار بکرێ یا لا ببرێ لە دەستوری تورکیا چونکە هەتا ئیستش مەسەلەن ئێستا ناڵێن زمانی کوردی سەربەستە ناڵێن تەلەفزیۆنێکی کوردی هەیە ئێستا هەموو حاکمێک ئەتوانێت بچێ و تەلەفزیۆنە داخە ئەوە قەرارێکی سیاسییە، بەڵام قانوون لە تورکیا حوکمی هەیە، حوکمی خۆی هەیە. لە دەستوورا هەیە زمانی کوردی مەمنوعە. ئەڵێ ئەوەی لە تورکیا ئەژی تورکە. واتە گۆڕانکاریەکە ئەبێ لە دەستوورەوە بکرێ. ئەبێ لە دەستوورەوە بکرێ. بەڵێ. ئەوە ئەو وەختە داوای ئەوەیان کرد، داوای ئەوەیان کرد وەزعی ئۆجەلان، وەزعی تەندروستی و ژیانی لە حەبسخانە باشتر بکرێ و عەفوێکی عام دەربکرێ. و ئەو وەختە لەگەڵ ئۆجەلان دابنیشن بۆ دانوستاندن. من چووم ئەمەم پێ وتن. بەڵێ کاک محەمەد ئەو کاتە وەکو خۆت باست کرد لەسەر پێشنیازی جەلال تاڵەبانی جەنابت ڕۆشتویت یانی هیچ ڕێنمایەکی تایبەتی هەبوو بۆ تۆ بۆ قسەکردن لەگەڵ تورکیا؟ من ناڵێم چوومە قەندیل. بەڵێ. لەگەڵ برادەرانی قەندیل دانیشتم پرسم پێ کردن چی بکەین چی ئەڵێن چی ناڵێن یعنی من نامەی شەفەوی ئەوانم برد لەگەڵ ئەوان مناقەشەم کرد کە وەختێکیش من لەگەڵ ئەو هەیئەتە دانیشتبووم کە پێیان وتم ئەمە ئەعلا هەیئەتی ئیستیخباری و ئیستیعلامی تورکیایە کە تۆ لەگەڵی دانیشتووی و ئیستەیش بە تەلەفزیۆن ڕئیس وزرا و مەجلیسی ئەمنی قەومی ئێمە ئەبینن کە تۆ بەڵێ بەڵێ مەبەستەکەی من ئەوە بوو ئەو کات کە تاڵەبانی تۆ دەنێرێ یانی بۆ خۆی پەیامێکی دیاریکراوی هەبوو بۆ قەندیل و بۆ تورکیاش بەدەر لەوەی کە پەکەکە داوایە کرد لە تورکیا و تورکیا داوایە کرد. بەڵێ پەیامی بۆ قەندیل ئەوە بوو کە مۆدێلی شەڕی چەکداری نەماوە، پێویستە ئێوە بیر لە مۆدێلێکی تر بکەنەوە بۆ خەبات بۆ خەبات بۆ بەدیهێنانی مافەکانی گەلی کورد لە تورکیا. پەیامیشی بۆ ئەوان ئەوە بوو، بە نامەیش بۆی ناردبوون کە پێویستە لەگەڵ پەکەکە بکەونە ئاشتی بۆ ئەوەی ئەو پارەیە لە ئەو ملیاراتانی لە شەڕا خەرجەکرێ لە تورکیا. بە ئاوەدانی خەرجی کەن، یانی گەلێ شتی تری نووسیبوو بۆ ئەوەی میللەتی کورد ئەونە عەزێت نەکێشێ، تورک نەکوژرێ، کورد نەکوژرێ، نازانم وەزعی ناوچەکە ئاژاوەی تێ نەکەوێ. پەیامیشی بۆ ئەوان هەبوو، پەیامیشی بۆ ئەوان هەبوو، قسەی خۆیشی لەگەڵ من هەبوو. بەهەرحاڵ ئەو جارە کە من چووم ئەوان دوو سێ شتیان پێ وتم. ئەمە تاریخە ئەبێ هەمووم نووسیوە تەوسیق کراوە ڕۆژێک ئەبێ بە کتێب بیخوێنەوە. وتیان ئێمە 75 کەس عەفو ناکەین لە قیادات قیاداتی پەکەکە ئەو 75 کەسە حەقیان هەیە بچن لە هەر وڵاتێکی ئەوروپا ما عدا ئەڵمانیا وازانم سویدیشیان وت ئەو دوو شوێنە کوردی زۆر لێیە مشکلە نەوەک دروست بێ ئێمە هەموو مەسرفیان نەکێشین هەموو ئیجراتی قانونیان لەو دەوڵەتە بۆ رەگرین یا بێنە کوردستانی عێراق بێنە لای ئێمە تامان گەلێ شتی تریش هەبوو ئێستا یعنی وەختی نییە باس بکرێ کە من هاتمەوە مام جەلالم دی لە هەولێر کاک کۆسرەتیش دانیشتبوو برادەرێکی کەش دانیشتبوو ئەو بە منی وت وتی بە سەین تاڵەبانی بڵێ ئەگەر ئەو کەسانە هاتنە ئەوێ قبوڵ یەکەن یان نە ئەگەر هاتنە مەنتیقەی سەوز بڵێ. بەڵێ. وە وتی خۆیشمان لە رێگەی خۆمانەوە بە بەڕێز بەرزانی ئەڵێین بزانین ئەو ئەڵێ چی. ئەو وەختە دوو ئیدارە بوو. من هاتم بە مام جەلالم وت وتم شتێکی وا هەیە. وتی قبوڵی ئەکەین و هیچ مەسرەفیشیان ناوێ و هەریەکە 20 حیمایشیان بۆ دانێم ئەگەر خوا ئەکا مەسەلەکە بەوە حەلە بێ مەجموعەیەک بێن لێرە و ئەوانی کە بڕۆنەوە. ئەنجا من وتم باشە ئەوانی کە هاتنەوە چی بکەن؟ وتی ئەتوانن بچنە حزبی بەدەپە کاری سیاسی بکەن، پەرلەمان لە هەڵبژاردن بەشدار بن، وەکو هێزێکی ئۆپۆزیسیۆن لە پەرلەمانە خەباتی سیاسی بکەن. ئەمە قسەی تورکیا بوو. ئەمە قسەی حکومەتی تورکیا بوو هەر هەموویان. بە ئەو وەختە حەتا ئەو وەختەی کە من ئەم قسەیەکەم 2009 ە. ئەو وەختە عەسکەر هێشتا دەوری ئەساسی مابوو، هەرچەندی سەر دەوری عەسکەریان کەم کردوەتەوە. لاوازتر کردووە. لاواز کرد. ئەی کاک محەممەد پرسیارێ بکەم یانی لە 2009 ئێستا 2013 هیچ شتێک هەم لە لای پەکەکە هەم لە لای حکوومەتی تورکیا هیچ شتێک لەو لەو داواکاریانەی کە بۆ یەکتر هەیان بوو هیچ کام لەوانە جێبەجێ کراوە؟ هەنگاو هەبوو یانی؟ هەنگاو نرا ئەنجا جاری کە ئەمەم پێ وتن هاتمەوە بۆ لای برادەران باسم کرد وتم ئاوا ئەڵێن وتیان شتەکان هەندێکی مەقبولە هەندێکی قابلی مناقەشەیە بەڵام ڕێی ئێمە هەر ئەوەیە کە ئەبێ بچن لەگەڵ ئیمرالی جا من بۆیە ئەم مۆزوعەم هێنایەوە کە مەقسەدم یەک نوقتەیە کە ئیستە بۆیە جیاوازە ئەم ئەم پرۆسەیە لەگەڵ پرۆسەکانی پێشوو چونکە لەگەڵ ئیمرالی قسە ئەکەن ئەمان وتیان ئێمە بەبێ پرسی ئیمرالی هیچ ناکەین جاری دووەم کە من چوومەوە پێم وتم وتم ڕێی ئەوان وایە ڕێی ئیمام جەلالیش وایە ئێوە ئەڵێن چی ئەو لقایەکمان بوو وتیان سبەینێ لقایەکی تریش ئەکەین. دیارە ئەوان لەناو خۆیانا مشاوەرەیان کرد. ئەوان داوایان کرد کە حسن نییە با ئاگربەستە ئیعلان کەن. شەڕ بوەستێن. من هاتم پێم وتن ئاگربەستیان ئیعلان کرد. لەو سەروبەندەدا کە عەسکەر زانی کە حکوومەت لەگەڵ پەکەکە لە مفاوەزاتایە، ئەوە بوو دۆسیەی داخستنی حیزبی عەدالەت و تەنمیایان هێنایە پێشەوە. لەو وەختە هەر لەگەڵ ئەوروپا و مونەزەماتی پەکەکە و مەسئولینی پەکەکە لە ئەوروپا لیقایان هەبوو کە پێڵێن پرۆسەی ئۆسلۆ. پرۆسەی ئۆسلۆش دەستی پێکرد، جارێکی تر دانوستاندن دەستی پێکردەوە، زیاتر نزیک بوونەوە، تەفاهوم نزیک بوونەوە لە حەلی مەسەلەکان. ئەمان بۆ حسن نییە شەڕیشیان وەستان، مەجموعەیەکیان ناردەوە لە شاخەوە بە چەکەوە کە خۆیان تەسلیمی حکومەت بکەن کە ئەنەما ئێمە ئامادەین بۆ هەموو شتێک. ئەوە بوو کە ئەو خەڵکە ڕۆیشتەوە. ملیۆنێک خەڵک حەتا سلۆپی هاتن بە پیری خەڵکەکەوە تەلەفزیۆنەکان ئەگەر ئەو وەختە متابەعەتان کردبێ لە وەختە عەسکەر دیسان هاتەوە سەر خەت تهدیدی حکوومەتی ئەردۆگانیان کرد بە داخستنی حزبی عەدالەت و تەنمیە ئەمان ترسان بە حەقیقەت ئەردۆگان ترسان ترسان تراجعێکی فەزیعیان کرد. دەستیان کرد بە گرتنی پەکەکە بە ناوی پرۆسەی کەجەکە. ئەوەی کە لەگەڵ کەجەکە بێ یانی کۆما جڤاکی کوردستان دەستیان کرد بە گرتن کە تا ئیستەیش بەردەوامە نزیکی 9000 تا 10000 خەڵک لە حەبسخانە هەندێ پەرلەمانتەریان گرت هەندێ سەرۆک شارەوانی کە هەڵبژێراوان گرتیان محامیەکانی ئۆجەلان یان گرت کە ئەوانەی 30 کەسن کە محامی بوون و هاتوچۆی ئیمرالیان کردووە، ڕۆژنامەنووس 120 کەسیان گرت، ژنیان گرت، کەسیان گرت، وایان کرد، حەملەیەکیان کرد، ئەم حەملەیە لە عەینی وەختیشا حکومەتی تورکیا حەملەی کرد لەگەڵ زدی عەسکەر. مەجموعەیەک بە ناوی ئەرگەنەکۆن، مەجموعەیەک بە ناوی محاولەی ئینقلابیان کردووە، مەجموعەیە بە ناوی فەساد و فەسادی ئیداری کە لە حەربا فەسادیان کردووە هەموویان دان بە مەحکەمە یەعنی تەقریبەن وردە وردە لغاوی عەسکەریان کرد عەسکەریان هێنایە خوارەوە مەحکەمەی عولیای تورکی هەیە کە بەشی زۆری عەسکەری بوو کردیان بە نیوە بە نیوە مەدەنی و عەسکەری لەم ماوەی چوار ساڵە کە ئەم حەملەیان کرد لە دژی پەکەکە و لە دژی خەڵقی کورد مقابل دژی عەسکەریش حەملەیان کرد و گرتنیان حەتا گەشتۆتەوە ڕەئیس ئەرکانی جێشی سەر لە حەبسخانەیە. زۆربەی عەسکەرەکان قایدی قوەی جەوی هینی بەڕی بەحری ئەمانە هەموو ئیستیقالیان کرد بۆ ئەوەی نەدرێن بە مەحکەمە خۆیان دوورخستەوە یعنی عەسکەری تقریبا تەجمید کرد مەحاکم مابوو بەدەست حزبی ئۆپۆزیسیۆنەکانەوە مەحاکمیشیان تەفلیش کرد زۆربەی خەڵکیان تەقاعود کرد بەوەی کە عومری تەجاوزی کردووە نازانم چی هینی خۆیان هێنایە پێشەوە یعنی سەیتەرەیان کرد بەسەر پەرلەمان بەسەر عەسکەریان ئەوە کرد کز کرد و بێدەنگ کرد بەسەر محاکمە هەتا موسساتی علمی هەبوو لە زانکۆکان ئەوانە هەموو دژی قەزیی کورد بوون ئەوانیشیان تەفلیش کرد مەقسەدم یەک نقطەیە لێرە کە ئەمەیان کرد ئەنجا چوونە لای ئۆجەلان بۆ بۆ هین مەسەلەی ئۆجەلان هی ئەمڕۆ و دوێنێ نییە شەش مانگە شەش مانگ و نیو زیاتر مدیری مخابراتی ئیستا ئەوەی پێشوونە کە تەقاعد بوو هاکان فیدان پێنج مانگ و نیوە شەش مانگە لەگەڵ ئۆجەلانە مستەمیر خۆی و خەڵقی تر و خۆی و وەزیری داخلیە و خۆی و کەسانی تر لەگەڵ خۆی ئەبا لەگەڵ ئۆجەلانە لە مناقەشەن بۆ ئەوەی ئۆجەلان بگاتە قەناعەتێک کە سیغەیەکی ئەم بەیانەی کە هەیە بیدۆزنەوە. تەبعەن ئەم خەڵک ئاگادارە و بە حەقیقەتیش ئەمە ئەڵێم بۆ تاریخ. کاک محەممەد بەڵێ. سوالەکەت ئەگەر تۆزێ تەخیر بکەی چونکە مەربووتە بەیەکەوە ساڵ و نیوێکە کە من خۆم شەخسیەن لە بەینا نێچیر بەرزانی لە بەینی قەندیل و حکوومەتی تورکیا ئەو دەورە ئەبینێ کە مام بە ئاگاداری مام جەلال مام جەلال وتی کاک نێچیر تەئسیری زۆرە لەسەر ئەردۆگان و لەسەر حکوومەتی تورکیا بەهۆی ئەم وەزعە یانی نێچیرڤان بەرزانی وەسیت بوو؟ بەڵێ و نێچیروان بەرزانی هات بۆ قەندیل برادەرانی دی من خۆم دانیشتبووم پێی وتن کە ئێوە ڕازین من بچمە ئەم پرۆسەیەوە. ئەمە چەند ساڵ لەمەوبەر کاک محەمەد؟ ئەمە تەقریبەن ساڵێک ئەبێ. بەڵێ. و ئەگەر ئێوە ڕازی نەبن من ناچمە ئەم پرۆسەیەوە. وتیان بڕۆ ئەردۆگان ببینە. ئەردۆگانی بینی و هاتەوە وتی ئیجابیە مەوزوعەکە. ئەو کات سەردانەکەی بۆ قەندیل نهێنی بوو؟ ئەی تەبعەن بە نهێنی. بەڵێ. و ئەوان هاتن بۆ لای کاک نێچیر چەند جار من خۆم لەگەڵیان هاتووم. لە هەولێر دانیشتوون چونکە ئەمە بوو بە تاریخ ئیتر باسیشی بکەی مهم نییە نازانم ئەوان ئیستە پێیان خۆشە یان نە بەڵام بە تاریخەوە من مەسئولم لەو لەو بی لەو شتانی کە بینیومە وەکو تاریخی گێڕمەوە ئیتفاقیان لەگەڵ کرد کە تۆ بچۆ ئێمە ڕازین لەسەر ئەم ئەساسە. و ئەو توانی قەناعەت بە ئەردۆگان بکا، نێچیر بەرزانی قەناعەتی بە ئەردۆگان کرد کە بچن بۆ ئیمرالی، چونکە ئەمان پێیان وت ئەمە پێنج ساڵە ئەم شتە هەیەتەوە ئەڕۆ، حەتا باسی منیان کەوتێ فڵان کەس لە بەینا بووە، لە ئۆسلۆ ئەوانمان دیون، مام جەلال ئاگادارە، بەڵام ئێمە تەڵەبی ئەساسی ئێمە، داوای ئەساسی و ڕەئیسی ئێمە وەکو پەکەکە لە قەندیل داوا ئەکەین ئەبێ ئەمە لەگەڵ ئۆجەلانە بکرێ. ئەنجا حکومەتی تورکیا قەناعەتی کرد وەکو وتم پێنج مانگە هاکان فیدان لە ئەردۆگانەوە بۆ لای ئۆجەلان لە لای ئۆجەلان و بۆ لای ئەردۆگان قسە ئەیەنێ و قسە ئەبا بە نووسین بە شەفەوی بە هاتن بە دانیشتن حتا ئاخر جار پێش ماوەیەک ئەوە بوو لەگەڵ ئەحمەد تورکوانە ڕۆشتن بەڵێ. وەفدی یەکەم. یەعنی ئەم پرۆسەیە ئاوا دەستی پێکردووە، پرۆسەی ئەمڕۆ نییە، پرۆسەی ئیستە نییە. باشە کاک محەمەد، یەعنی ئەکرێ لەو قسەی خۆتەوە بڵێین کە پێشتر ئۆجەلان و حکومەتی تورکیا ڕێکەوتوون لەسەر سیغەی پەیامەکەی ئۆجەلان؟ ڕێککەوتن نییە، بۆ بۆ مەعلومات ئەم پەیامەی کە نامەکە هاتە پێشەوە دووجار ئەو ئەو پێشنی وەکو پێشنیار ناردێتی بۆ قەندیل حتمما لەگەڵ خۆم لەگەڵ ئەو کەسانە بوو کەشم بۆ قەندیل یا ئەگەدار بووم ئەگەر لەگەڵیشیان نەچوو بووم و عینی نامەی ناردۆ بۆ ئەوروپا و عینی نامە نسخەیەکی ناردۆ بۆ حیزبی بەدەپە ئێوە من ئەم پێشنیارانەم هەیە زیاد و کەمیتان چییە؟ موافقن یا موافق نین دراسەی بکەن جوابم بەنەوە هەمووی جوابەکان چۆتەوە لە رێی برادەرانی بەدەپەوە بۆ حەپسخانە بۆ ئیمرالی بۆ لای عەبدوڵا ئۆجەلان دیسان پاش ئەوەی ئەو سەیری کردووە و هاتۆتەوە موافقەتی ئەوان هاتۆتەوە بۆ قەندیل بۆ ئەوروپا بۆ بەدەپە هەرسێ ئەم سێ ئۆرگانە ئەساسیەی پەکەکە مناقەشەیان کردووە و ڕەئیان بووە ئەو نامەیە کە ئیعلان کرا ڕەئی هەموو ئەم سێ موئەسەسە ئەساسیەیە، موئەسەسەی عەسکەری، موئەسەسەی دیپلۆماسی ئەوروپا، حزبی بەدەپە. ئەمانە موافق بوون لەسەر ئەو نامەیە هیچ کەم و زیای نی. بەڵێ کاک محەمەد ئەو کات کە نێچیرڤان بەرزانی دەچێتە لای ئۆردوگان پەکەکە هیچ داواکارییەکیان هەبوو یانی کە هێڵی سوور بێت بۆ حکوومەتی تورکیا؟ داواکاریی ئەوان ئەوە بووە کە ئێمە چەک دانانین هەتا مادەی دەستوورییەکان هەموار نەکرێتەوە. ئەمە خەتی سوور. چەک نەک چەکدانان. ئەوەی کە ئۆجەلان لە پەیامەکەیا داوای چەکدانانی نەکردووە، یانی هەر ئەو قەناعەتەیە ئەوەی کە پێیان وایە تا دەستوور گۆڕانکاری تیا نەکرێ چەک فڕێدان نییە. چەک ئەوەستێ، دایەنێی. تۆ لە ماڵە چەکێکت هەیە لە وەختی پێویستیا بەکاری ئەهێنی. کە یەکێ هاتە سەرت چەکەکە بەکارێنی. ئەمانی چەکەکانیان دانێن هەتا ئەو وەختەی ئەو ئەو مادانە دەستوریان چونکە ئەساسە کە ئەو مادە دەستوریانە هەموار کرا قەزیەی کورد لەوێ ئیتر بەرەو چارەسەر ئەڕوا. ئەمەی کە سی ساڵە شەڕی بۆ ئەکەین ئەگەر ئەو مادە دەستوریانە هەموار بکرێ و تورکیا بچێتە یەکێتی ئەوروپاوە ئەوە بە مانگرتنێکی دیار بەکر ئەو شتانە دەسەکەوێ زمانی کوردی خەڵک بە زمانی کوردی بخوێنێ شتێکی عجایب نییە لە ئیستە لەم عەسرە. حەتا بالمناسبە سوالەکەی خۆ لەبیر نەچێ ئەمڕۆ جۆن کێری لە ئەستەمبۆڵ لەگەڵ داودۆغڵو ئەوەیان بۆ مؤتەمەری سحفیان بوو باسی ژنێک ئەکەن کە لە ئەفغان کوژراوە و ئەم ژنە ئەمریکیە شوجاعە لە پێناوی ئەوە کوژراوە کە ویست ئەفغانەکان بە زمانی دایکیان فێری خوێنەواری بکا و ئەو زوڵمەی ئینجا ئەوەیشی وت ئەوە سەرنجی منی ڕاکێشا ئەم زوڵەمە زوڵمە ماوە لەسەر ئەرزا هێشتا لە زۆر وڵاتە لە زۆر بقعای سەر ئەرزا کە نایەڵن ئینسان بە زمانی دایکی فێری خوێنەواری بێ ئەمە جۆن کیری ئەمڕۆ لە موئتەمەری سەحەفیە. بەڵێ ئەمە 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 بەرەو پێشچوونە یانی ئەمە بەرەو پێشچوونە ئیشارەتێکە یانی ئیشارەتێکە کە قسەکەشی کرد سەیری داودئۆغڵوی کرد ئاوە من ملاحەزەم کرد یانی ها لەم وڵاتەیش هێشتا خەڵک بە زمانی دایکی ناخوێنێ ئەمە زوڵمێکە کە لە ئینسان ئەکرێ. بەڵێ لە ئامەد لە ئامەد یانی هەر لە زمنا ئەو پرسیارە بکەم لە نەورۆزی ئامەدا لە بیستی سێیە کۆمەڵێک ڕەسمی گەورەی عەبدوڵا ئۆجەلانمان بینی کە پێشتر مەمنوع بوو یانی بەرزکردنەوەی وێنەی ئۆجەلان حاڵەتێکی ئاسایی نەبوو قەدەغە بوو ئەمەش بە بەرەو پێشچوونێک حسابە؟ پرۆسە هەمووی خۆی پرۆسەکە بەرەو پێشچوونێکە بە ڕەئی من پرۆسەکە مەسەلەی کوردی لە قۆناغێکی تاریکەوە هێنایە قۆناغێکی ڕووناکی و ڕۆشنایی لەو تاریکستانەوە هێنایە بەر ئەم گڵۆپەی کە ئیستا ئێمە دانیشتوین. سێ ملیۆن خەڵک هاتبوو گوێ بگرێ لە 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 نامەکەی ئۆجەلان هەموو میدیای جیهانی لەوێ بوون میدیای هەموو عالەم حتا عەرەبیەکان جزیرە بی بی سی بەڵێ ئەمانە هەمووی بە شێوەیەکی گشتی لەوێ بە شێوەیەکی گشتی لەوێ بوون و پەخشیشیان کرد بە حەی دوایە بۆ یەکەم جارە مەسەلەن ئەمریکا بڵێ زەعیمی پارتی کرێکاران و نەڵێ تیرۆریست نەڵێ تیرۆر. ئەمریکا هەر عەینی شت، بەریتانیا عەینی شت، ئیتالیا عەینی شت، فەرەنسا، ئەڵمانیا، ئەڵمانیا وەزیری داخلیە پاش پەیامەکەی موراد قەرەیاڵان کە بە سینەفزیۆن دای بە بۆن لە بۆن کۆبوونەوەیەکیان کرد پەکەکە 23 مانگ هینەکەی ئۆجەلان لە ئامەد 21 خوێنرایەوە 23 مانگ ئیعلانی کرد کە ئێمە شەڕمان وەستان. ئیعلانی کەن کە ئێمە ئامادەین ئینسیحاب بکەین بە شرووت، پاش ئەوە وەزیری داخلی بە چەند سەعاتێک. پشتگیری کرد و پشتیوانی خۆی دەربڕی و پیرۆزبایی لە تورکیا و لە پارتی کرێکاران کرد بەبێ ئەوەی ناوی تیرۆر بێنن. ئەمانە هەمووی گۆڕانکارییە لە لە مەسەلەی کوردا، گۆڕانکارییەکی بەرەو پێشەوەیە، بەرەو پێشچوونە و هیوایەکی گەورەی داوە بە خەڵک. من نەورۆز لە دیاربەکر بووم. باوەڕ بکە یەعنی وەکو دوای ڕاپەڕین چۆن لێرە هەموو خەڵک هاتبووە سەر جادە و ئیتر خۆی بەسەر بە کەسێکی ئازاد و سەربەخۆ ئەزانی، هەموو کورد دی باکوور ئاوان ئەمڕۆ بە تایبەتی دیاربەکر کە لە نەورۆزا ئێمە بین. بەڵێ لێرەوە لێرەوە ئەو پرسیارە ئەکەم کە ئەگەری چارەسەرکردنی پرسی کورد لە باکوور ئەگەرێکی بەهێزە بەڵام پشوویەک دەدەین و دواتر وەڵامم بەرەوە. ئازیزان NRT و چانێک و بەردەوام دەبین.